بەرزان لە بەشەکانی یانە کۆچیان کردووە لە بەشی باسکە لە بەشی بالە و لە هونەرەکانی بەرگری و یاریزانی تیپە میلیەکانی بەنزیک نزیکی 20 یاریزان ئەوەی کن معلومات مەبێ لە شاری ئێمە لە تیپە میلیەکان کۆچی کردووە لە بەرەو هاندەران بەدڵنیاییەوە ئێمە ترسمان لێ نیشێت یاریزانەکانی تریشمان کۆچ بکەن لە ڕووی هاندەرانیش و هاندەران و قوجاران نایە چونکە نزیکی توقعەکەم نزیکی 700 کەس لە دەربەنی خان لە گەنجی ئەم شارە کۆچی کردبێت قەرەباڵخ ڕۆژانش لە قیمەی قەرەباڵخی خەڵکی زۆر زۆر لەوێت تەقریبا 7 بۆ 8 نەفەر ئەوە ڕێژەیەکی زۆر زۆر کەمە بۆ کافتریاکە پارەکە ئەم کاتانە کافتریاکە زۆر زۆر قەرەباڵخ بوو تەنانەت مێز و کورسیش نەبوو لە سەیدانیشی بەڵام ڕێژەی زۆر زۆر خەڵک برادەری خۆم و خەڵکی ئەم کافتریا خەڵکی دەربەنی خان ڕۆشتن بۆ ئەوروپا لە ڕێگەی بیلاڕووس کاسبی چی هر تکری کاری کنیش نمایی خریج تاوی کرو تا این نبی کسبت نیه معمولی نیه ایش نیه اما نه هوکاری سرکی روش نیگرد